بینەرانی عزیز و کاتتان باش بەخێر بێنە و بۆ بەرنامەی گفتوگۆی کراوە لە گفتوگۆی ئەمجارەدا گفتوگۆ لەگەڵ هەڵسوڕاوێکی سیاسی دەکەم کاک فواد شێربەگی وەکو وتەبێژی بزووتنەوەی نەتەوەی کوردستان لەم گفتوگۆیەدا بەشدارە. کاک فواد بەخێر بێی بۆ ئەم گفتوگۆیە. سلاو لە تۆرتاک زەماڵ و سلاو لە بینەران و جۆگرەکانیشت. سپاس دەکەم. ناوی بزوتنەوەی نەتەوەی کوردستان ناوێکی نوێ لە بزافی ڕزگاری خوازی نەتەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان. دەکرێت ئاماژەیەکی پێ بکەیت کە ئەم بزوتنەوەیە کەی دەستی بە چالاکیەکانی کرد و لە کەیەوە و بەرنامە و پرۆگرامی ئەم بزوتنەوەیە چی لەخۆ دەگرێت؟ بزوتنەوەی نەتەوەی لە ڕەخنەگرتنێکە خۆمانەوە دەستی پێکرد. ئێمە چەند ڕفیقێک بووین کە لە حزبە سیاسیەکاندا لە یەک دوو حزبی دیاریکراودا هەڵسووڕاو بووین. بە ڕەخنەگرتنێک لە خۆمان و لە ڕابردوومان دەستی پێکرد. ئەوە لە ویستمان هەر وەکو بە یاری کۆمەڵەی ژێکا بنێ کۆمەڵەی سەربەخۆیی کار بکەین، بەڵام بەهۆی ئەوەی کە لەگەڵ ئەو حیزبانی کە نێوان کۆمەڵەیە تەداعی دەبووە لە مانگی شەشدا بڕیارماندا بیکەینە بزوتنەوە، چونکە ئامانسی ئێمە دامەزرانی حیزبیا ئۆرگانێکی کلاسیکی بۆ شکلانێکی هەیە نەبوو. ئێمە باوەڕمان بەوە بوو کە پێویستە حەرەکەتی سەربەخۆیی خوازی لە نێو خەڵکدا گەشە بکا، دیسکۆرسی سەرەکی کۆمەڵگا پێکبێنێ. لەبەرەوە وشی بزوتنەوەمان هەڵبژار و بەدوای ئەودا نەتەوەیی ئێمە باوەڕمان بەوە بوو کە کورد چێشەی سیاسی و نەتەوەییە. زیادە دوو ئاگەدە پرسیارەکانی کە دابوو بۆ وردی لێمەستەدی کوردستانیش وەکو ئەو پارچە جوگرافیای سیاسیەکە کاری لێ دەکەین و پێشمان وایە پێویستە بۆ هەر چوار پارچەکە هەمچین شتێک و شتێکی وها ساز بوو بێ. بەڵام لە بەرنامەی خۆماندا ئێمە خۆمان تەنیا بۆ هەڵسوڕانی بەشی ڕۆژهەڵات ئێمە کە ئێستا هەین لەگە کەس دواتر کەسانێکی خەڵکی باشوور و باکووریشە بن هەر بێنە سەرەوە بیر و باوەڕە کە پێویستە هەر پارچەیەکی کوردستان تێپۆشێ بۆ سەربەخۆیی پارچەکەی خۆی. لە هەنگاوی دواتر دەکرێت کوردستانی یەک پارچە بە شکلی فدراتی و بێ بە شکلی ئیالاتی متحدە بێ بە شکلی ئەکتیکە بێ کوردستانی گەورە ساز بێ، بەڵام لەو شەرایەتی سیاسی ئەوڕۆدا ئێمە پێمان وایە دەبێت لە کوردستانی ڕۆژهەڵات بزوتنەوەیە کە بێ کە سەربەخۆیی خواست بێ. بەرنامەکە ئێمەش زیاتر لە پێداگری لەسەر ئەوە دەکا کە کورد لەسەردەمی کۆمەڵەی ژێکافەوە حیزبی نەبووە. کۆمەڵەی ژێکاف کە دامەزرا تەنیا و یەکەم حیزبی کوردەی ناسین ئێمە، بۆچی لە نێو جامعەوە ڕووبەستەری ساز بوو، جامعە حەرەکەتێکی تێدا بوو، بزوتنەوەیەک تێدا بوو. ڕیشە کەشی ئەو فکرەیە کە من باوەڕمان بەوەیە کورد بە دوای هوبیەتی خۆیدا دەگەڕا. هەر هەڵبژاردنی کۆمەڵەی ژیانەوەی کورد کە بە هەڵە زۆر کەس دەڵێن ژیانەوەی کوردستان کە سن ژیانەوە بۆ کوردستان مانای نیە و لێمەستەریشی کورد بە دوای هوبیەتی خۆیدا دەگەڕا و ئەو هویەتەی دەبوو بناسێتەوە. کورد هەتا ئەو سەردەمان لە ناسینی خۆیدا تووشی کێشە بووە، سەردەمێک بە نێوی ئاینەوە خۆی پێناسە کرد، سەردەمێک بە نێوی چەپ و درایەتین ریالیستەوە دیگەری خۆی بۆ تعبیر نەدەکرا. کۆمەڵەی ژیانەوەی کورد بە عەقڵی من و بە تێگەیشتی من و ئەو کەسانی کە ئەو نەسلە مامانەتەوە قسەم لەگەڵ کردوون بە دوای هۆبیەتێکی نەتەوەییدا بوو و ئەو هۆیەتە زیندووکاتەوە کە بەداخەوە بەلاڕێدا چوو و تا ئەو ڕۆژ کێشەی کورد ئێمە لەوەدا دەبینین کە خۆی پێناسە نەکردوێتەوە، هویەتی سیاسی بە خۆی تعریف نەکردوێتەوە، زیاتر وەک نەتەوەیەکی کلتوری ماوەتەوە تا نەتەوەیەکی سیاسی کە داوای دەسەڵاتی سیاسی بکا. ئامانجی ئەو بزوتنەوەیە ئەوەیە ئەو دیسکۆرسە لە کۆمەڵگای کوردستان و بە تایبەتی کوردستانی ڕۆژهەڵات بگاتە دیسکۆرسی سەرەکی کە هویەتی سیاسی تەنیا چارەسەریش بۆ کورد دامەزرانی دەوڵەتی سەربەخۆیە. ئێوە لە قسەکانتاندا ئاماژەتان بە کۆمەڵی ژێکاف کۆمەڵی ژیانەوەی کورد کرد. بزوتنەوەی نەتەوەی کوردستان درێژە پێدەری بەرنامەکانی کۆمەڵی ژێکافە؟ هیوادارین ئێمە ئامانجەکەی ئەوان درێژە بۆ ئامانجە بدەین کە لە ئەو دەمێ کە ئەو دامەزراوە هەتا ئەمڕۆ ئامانجە هەموو حیزبەکان یا ئاگاهانە یا نە ئاگاهانە بەلاڕێیاندا بردووە هویەتی کورد، هویەتی سیاسی کورد بتوانین زیندووکەینەوە وە جەماوەت بوو ڕوژێنی بە دوای ئەو هویەتی خۆیاندا بڕۆن کە پێم وایە لەو یەک دوو ساڵەدا ئەو حەرەکەتە دەستی پێکردووە، زۆریش گەشەی کردووە و ئاواتمان دامەزرانی دەوڵەتی سەربەخۆیە هەر وەک کۆمەڵە ژێکا. ڕەنگە پیرۆ و پرۆگرام و بەرنامەمان جیاواز ببێ، بەڵام کۆمەڵەی ژێکا ژیان
معنوی کرد لبوار نتوانی و سیاسی بود آموزدانی دولت تیکی سر بخوی کرد بو امش آمانز من همان آمانزا بلام اگر بگرین او با میجو کمالی جکاف که رنگ یک کم کاری رخواهی کرد لرشلاتی کروسان بو بید ل1945 جوانا که دواتر حزب دموکراتی کردستانی لبرهماد و یکم حزب مدرنی کردی لرشلاتی کردستان بو بوسی ایوان نتان توانی لگل حزب دموکرات کار بکن و کارکانی یوی که یو خودتان لنو حزب دموکرات دان ندی تو چو؟ 1945 حزب دموکرات پیکاتو 1942-43 یعنی 3 سال 4 سال پیش دامزرانی حزب دموکرات کمالیش یکاف پیکاتو و تحت کاریگری حزب هیواش بو و دوانه و بون لگل حزب هیوا حتی جکا بلخی یو د زانند د ستریک شبلکس یو بلخی جکا د زانند ک د بشور هبوا بلم حزب دموکرات د دامزرانی وا ک اما نهاتو د نسلی امام پیداګری لو هویته هویته سیاسی نه کړو هویته سیاسی ته یسش ام پی موایا حدردانی انرژي او زور زحمت خینی رولکان کړدا بوشتی بغیر استر بخوایی مبارزه بکی بوشتی جوایا ام نازانم تو هندسه تا خیم بوده ده بیرستان شتیک معنی پیلان برهانی خلف شتیک بخوایی رنگ زور ساده زور مدارک یا ریاضیت نتوانه استابدی که بلا مخالفکانی رد دکه یوا جیان دگل دولتان این درجیش کرد چند زیولا یا جیان یکی درجیش دکه و جیر سپوکی یا خود مختاریه یا فدرالیه یا حقوق شهروندی برابره یا سر بخویه لوکس حالت زیادتر معنیه اما او سوار حالتی اول رد دکینه و جرسه بخبون قبول لکن خود مختاری دولتانی ناوندی رازی نابن و اگر بشیدن زور بسانده ای حالی دوشید نوا فدرالی هر معقولنه با ایران یعنی شتیه که لحیث زمینه یک در امکانی فدرال بونی ایران معنی نیا اصلا روشالاتی ناورست فدرالی امکانی نیا بوچی نه دموکراسی روشالاتی ناورست برهن بیر نه فدرالی فدرالی پیوستی به حکومتی دموکراسی و دموکراسی هیا دموکراسی پیوستی به اقتصادی بازاری آزاد هیا نه علت و معلول نین بلان به یک و دجی دولاتی روشالاتی ناورست اقتصادی بازاری آزاد فورم نگریم به هوی بونی سرچاوه های جنرزی و دولت کم بخویان گورتی مالکن و اقتصادی کلان همیشه در سیت و جردستی دولت کم اگر به تیاری سیاست های نیولیبرالی اقتصادی پیاده بکی در بیت گندلی اک امکان پذیر نبیاد وکو زور جگا گندلی که افتزان در اولاتانه به وجودیه پس اولاتانه روشلاتی نورازه در پرشایی که خوب مهرمان بیر که ایجل خیالات دایا او نمونه های قتل و اوانش که کنکنه تیک تاکی با ایش شش ناسی مینین یا حقوق شهروندی برابرش به هوی اوی که سرچاوه های آبودی کردستان در سرچاوه های ولاتانی در جیش کرد معدلکی لسر تدا در برابری هر شروطه که شرایط حقوق شهروندی برابری بیبدن اتو و پیش اوانده کهوی ما قولیش نیه دولت یک بشی یکی خوی بیهلی و پیش یام کهوی شته که ایمه باسمان کرده کلونیالیزمی داخلی ریگ با هوه اویا دولتانی ناوندی و مستعمره یک کلونیال یک چهره لکردستان کردوا دی اوانه نما تنیا چهره سر سر بخوایی حیز یک لو حیز بانش دعوی چهره سر بخوایی نکرد پارتی آزادی دعوی سر بخوایی ده که بلا مو بچوار پرسا که اول لگر روانگه ایمه زیاوازی هیا هاو کرد کرد ناتوانیا در چهار پرسه در یک زمان در سر بخویی ورگریه بلان بکره پرسه پرسه ورگریه و پشتیوانی اوی که بیا بلام امر دوستایتی من دقل حمو حزب کان هیا ورسی تیده کوشین او حزبانوش بین سر و قناعتا او عنا سرمایه و خلکت بین سر و قناعتا برنامه سیاسی هم برنو سر بخوی برن او دمیش خوی ما دکری هزاران کل دمک الان دامن هیل حزبی دموکرات هن دامن هیل کو ملکانا او عنا کسانی سر بخوی خواز یعنی تیده یا باورش هم بوشته هی بلام پیان خوش برنامه حزبی که خوی هم برن من بخوام اگر و بیر پین سالوی پیش رو کبور بابت کارم نوشی به حزب دارم سر بخوی خواز نبود فدرالی خواز مو بلام ما فی دیاری کنی چهار نوشی جدا بود لو مزال دارم ما نوری اون دست عیم دکر تبلیغی او بکم حزب که بیر مسئله سیاستا اگر نمتوانی ایدی وازم لحزب که یه ناو دفکرشتی کنیو دار بود حزب دموکراتی شد بود دلیل کسانی که آوی که دایستا
كسر بخوي خوازن دوستاتي ما دكان برادر يمن وش كان ايما كل كان يوردك دين بلان باستكي ويا احزابي كرد فقط تششي برنامج يعني سخت تاركش يعني هلقري او نوع نوين او تيجي شنو اوش يارين نوين وين يا نسلي زيادة نسل كان بيركرنا وكان بيركرنا ويكسل فنزا صلى الله عليه بيشا او نفراتي زليل كبرو على تزوانا كانش يعني دقون زي نيو ابونا ويحزب نيو ابونا ويش فورمول كافة نيو ابونا ويبينا ويبيركرنا ووزرا او نفر نوعانه که پیشان زیاد بیه دبی بسنه خالبی چارچه وی او بیره کنه و زیاده کنه بوان زیاد بیه این مجالی چالاکی بومنو ایمال و حزبان در نیه و ناش بیه اماجد پیکر که تو پیشتر لناو لینه که سیاسی روشلاتی کردستان دا کرد کردو ماوی اگندامی اندامی کمالی شورجیر زحمششانی کردستان ایران بویو دوائی زیابونوش لگل کمالی زحمششانی کردستان کودی دمه پر سری اول لب کم که بزوت نوی نتوی کردستان به بیری چپ دام از راوه؟ به بیری نتوی عدالت خواست. او شی چپ خرابی هم بکر هنوه. ایم چپ سوسیالیستی آبوری، سوسیالیسمی آبوری دوراوه. شتیک نوی چپی آبوری نماوه استا. با اما امانجکانی چپی کمالایتی عدالت خزمتی نتوی جنگ پردیزی که دتواني ابن نتشف بلان ايما لسر بزاريكي نتوي عدالت خاص جا يو اي بي خوش في ابن نتشف بلان براستكي ويا ايما نيونرايتي او بالا دكين لكردوستان اگر باش يستر بخوي خوازي شبيه باش يكدي هيا دلا دولتي كردي مهبه بازو عالم بيه ايما لقل اولين ايما لقل اولين دولتي كردي هاوكات كداد منزلي دبي لسر بناغيكي عدالت خوازانا كلا كلتورو شناسی کردیش ده هیا در مزرعه. اوی که دفعه جد دولت که در مزرعه این دوی 25 سال دیهنین برو عدالتی و بحشی برین اوش غلطه. چون که دولت بخوی مکانیسمی که هیا روش به روش بخوی ده بیت دسالاته که گورانکی سخت تر ده بیه. تو اگه یکم روش نتوانی دولت یک برو عدالت خوازی و خزمت به خلق بری دولتی رفاهی بری او دولتا دسالی که سخت تر ده بیه. بسالی که زور سخت تر ده بیه. بویا اما هاوکات که باستی در مزرانی دولتی سر بخوده که این هاوکات دولت او دولت سر بخوده دبی عدالت خواص بیه دبی رفاهی بیه دبی او دولت بیه که خدمت به خلقی کرد کاکی کرد لسر خاکی کردستان دبی باور با اب کرد رجیر آلای دولتی خویده جیانی باشتی دبی وی تو هیزه کوکی او و گران کردیا اگر قرار بیه رجیر آلای کردستان جیانی که خرابتی بوده بیم که کرامتی بشکنی او هیزه بکنه بیتوا و او تاکش اوی ناوی کردو کردستان زیاده یک نیم تاکو خاک به یک کومانه این هیا نه تو این دیکن در ببری و یا دکری بلانی ما بالی چه بینه تو خوازی کردستانی لده پازده سالی را بردو دا حزبکان لذیتی اوی که لیکتری نزیگ ببنه و کارو کن با پیکنانی هاودنگی چین اجتماعی نتوی بروشراتی کردستان پتر لیکتری دور کوتنه و دیموکراتکان دا بجبون بسر دو لاین کومالکان دا بجبون بسر سی لاین چند حزبی سر بخوی خوازمانه بروشغاتی کردستان حکاری هم پرشو پلاوی لطسی دا دبینی وکو بغا سورایی که سیاسی بی آمانز بون حیز کم یکن حیز برنامه یکن نیا استراتیجی نیا هرچی دیکن تاکتیکا حیز کم یکن آمانز یکی دیاری کرویم و خویم دیان ناوا اوی که ناوندی هاوکاری اساس کردون شکی زور زور ساده اما اینکه خلق با دیده که چکسی خوشبینانه چاویه لکر که دبیت بردبازی در مزرانی برده یک کردستانی اما لیکم روش و لحم کسی که بردبینتر بوم که دبیت های پرجو بلاوتر بونی هزکان و ناهمیدی خلق این حزبی سر بخوای خواست بروشاتی کردستان هن هاوکاری اوی که او خود انه نو حزب سر بخوای خواستان در نبین نو چیه؟ اما یه بیز که لرخنه یک لسیاستی حزب کن همانه لفرمی حزب کنیش در اما چش من هیا چشی کرد و سر بخوای خوازی نبونی حزب نیا خودی بونی حزب کن یک اگر چش کنه او فرمی حزبایتی ها جواب نداته و او حزبایتی که لسر و دیده رو در صلات دارو کمیته مرکزی که یک دنگ
يعني هي توابي حزب يكون جنبش إدارة بكن أو شو بلاي ما ولا عم بيروانيا حزب بكاتك فورم بقري كذا زيد يعني يك جنب بزوت نويكم على عتي دا نين رأيتي خوي عند شو عشيو حزب دا ساس بكن يا سياسة حزب قارن أو حزب أنا دا بيش دا ساس دا بنحمو حزب كان إما رخ نيجش تيمان لحمو حزب كان بس بخوي خازو فدرالي خازو خود مختلف خازو وهي براين دو ما حسدي يك بزوت نوني او انا لس ده ساز دبن شوان ده كفر بيك و بير ده كنوا با حزب يك ساز كن دو اي خلقي بوكو كنوا حزب ريك بر اك ساز دبيا خلقي لس في بير يك فكر يك دولي يك كود ابنوا و تسار سر و بدستناني او فكري خوان وسيله يك ساز دخن كن نيو دنين حزب جابو يك او حزبانا لساختار دا لمبرن ده برابر گيشتن با امان زكان بهوي فورمي شكل گيريانوا وبوي جي مخمان انت لا نادي نوا وبيويست ما نبوي يا باور ما بوي بابزوت نوي اكساز بيم او بيما تي دكوشين بزوت نوي هي گيش گير ساز كين بالا هم حزب كان يجد اندام ما ببيع بالا ني هدر وي حزب كان يجد اندام ما ببيع بلا ديسكور سكا ببيع تا خوازيك او دا خوازيا فورمي خوي دي بينيته او هزار هيستري او چیکو به تو حزم زور بیا رگای خو دې بینه خو یی حزب بینه تو ځاتې بنې حزب بیا چې ګورنی سیاست حزب بیا او ساخت دا حزب یانه غلام ددوی او شته کې ایم د مان هوی نی و ناش بل لا یک سال را بردو ده بزوت نوې کې دې کې بروشلات کوردستان بونی خو راګن بزوت نوې سر بخوی خو ځانې کوردستان کې بشي زور یې د مکان یې دروي ولاتن بزوت نوې نتوې کوردستان جواز له بزوت نوې سره بخوي خوازنې کوردستان بله جواز کې اول فورم کې کلاسیک او ستختاري خو یاندا خو یان فورم دا وا او حوکات پی ان و هي دکري ارکی اوانه کومار اسلامي بروخینو هاپی منتی دغه بخینه تو کم کن رجدري اعتلافه کړي دکري دوه کړه غلطه توا کاني سره بخوي خوازي بلوچ او عرب او انا كامل قالوا انا كلن جوازي معناها اختلاف معناها اما في منو ايران تنيا نتوي بلوغي سياسي كي لون زيك يا صابو بلوغ اشتوا انا جيشتو لون زيكا كسر بخوي ورغري كردا لخورا و كابلا دلا مشكنا دتشون يكون كا قسكي كشكله كل كي دباست عرب و بلوچو انا سن شي شي نتوي يعني او انا جزور زور زور بلوغي كي فرنگي ببيش چشي كي فرنگي انا قال دولتي ناوندي ايران هيا تنیا نتویه که چیزی سیاسی دگل دولت ایران هی کرده و تنیا نتویه کهش که او میجو او صابخ هر سرانی سیاسی ل ایران هبو هر کرده او یکم اختلاف ما نوایه که دوتونه دایه دوم اتو هیزی خود هبیه دولتی ناوند و منو اتو حیزی آوازه که نیه چه بیه که اتو دبی بشی خود ببسری لخورا ایمر و دامزدانی دولتی که دموکراتیکیش ل ایران حال دنیا ایران احساس کن که نتوکان کریج یارمتی نتوکان کی بکین بوین نتوکان کی یارمتی مکن حیز نتوی یارمتی کنا کا کا زما حیز نتوی کی واحد چی شاند دست یان نایا حیز کای مکن حیز چی اند دست نایا بو یارمتی خلقی کرد و تنانن ماهیت یزون میشه کش یک دنن کا کا جون بشی بلوت عینیا چی شی دگم دولت ایران چی شی عینیا بلام ل ایران دای مغد بینین ک چندین نتوی جورا جور هه بلوت ج نتوی کی دیواز عرب نتوی کی دیواز ازری نتوی کی دیواز چون د کریبلین تنیا ل ایران کورد چی شی نتوی هه وانی دی ک چی شی نتوی انی چی شی فرهنگی چ کورد چی شی سیاسی هه کورد می جوی کی مبارزه سیاسی هه کلتور گرین کرین فاکتور بو یک نوع چی شکه دی ادی کی کلتوری مقاومت کته کلتوری مقاومت کورد لگال دولتی شاشو لگال دولتی خمینیش کلتوری سیاسی بوا کلتوری هویت خواهی بوا هویتی سیاسی ویست بوا بلان اوان آینی بوا بلدوز عرب فرهنگی بوا ترکمان بشه که زوری آینی بوا آزدری اگر بوشیتی که زور کن بوا کلتوری بوا که پیشی گیشت بوا اصلا بگرن آزدری حیثی نبیر پس نوعی چشکه من دیوازه نه لام اوان چشه یعنی بلام نوعی چشکه ایمه لگل اوان دیوازه او یکی دو میجوی مبارزه با چهرستری او چشه یش من احزابی که اوان بویانه احزابی که جمعوری نبون که با دامزرانی دولتی خویان که کشه بیتن هر کامی که
او حزبەکانی وان هویەتێکی کەیان بۆ لەلایەن عەرەبستانەوە پشتیوانی کراون لەلایەن جەماعەتێکەوە پاڵ پەیوەندراون لەزران پەیوەندی لەگەڵ عەقایدەدا هاوکاریان هەبووە. ئەوانە هیچ پەیوەندیان بە بزوتنەوەی کوردەوە نیە، هیچ پەیوەندیەکیان بە بزوتنەوەی کوردەوە نیە. وە گرێدانی بزوتنەوەی سەربەخۆی خوازی کورد بەوانەوەم بەکارێکی هەڵە دەزانم. بە گرنگترشی ئەوەیە کە کورد نەک کەمبودی ڕەهبەری هەیە، نەک کەمبودی حیزبی هەیە، کورد پێویستی بە ژیانەوەیەکە، ئەو ژیانەوەیە ئەوەیە کە هویەتی خۆی تاریف کاتەوە. ئەتۆ بەس بڵێی دەوڵەتم دەبێ بێ ئەوەی تاکی کورد خۆی بناسێتەوە، هویەت سازی بۆ بکا، شناسی هەبێ. لە تەواوی دەورانی تەحسیلماندا درۆهایەکان بە نێوی تاریخ و فەرهەنگ و ئاین کردوتە جۆزکەمانەوە، نەگی ئێمەشی نەسلی پێش ئێمە و دوو سێ نەسلیش پێش ئێمە دەبێت ئەوە بسڕدرێتەوە، تاکێکی کورد زیندوو بێتەوە، خۆی بناسێتەوە و دیگەری خۆی تاریف بکا، بزانێ تۆ کوردی ئەی غەیرە کورد چێیە، چۆن کوردی جا ئەو دەمێکیت خۆت تەعریف بدەوە وەکو مافی خۆت دەناسی و بە دەستێنانی تێدەکۆشی و ئەو دەما ئەتۆ دەتوانی دەوڵەتت هەبێ. بەڵام ئەوەی کە بەس حیزبێک دابنێین و کاکە وەرن سەر بەخۆی خوازی دەکەین، نە مەندەتیجەی دەبێ، نە کاریگەریەکی دەبێ. باوەڕی من هیوای سەرکەوتنیش بۆ هەموو ئۆرفیخانە دەخوازن کە لە هەموو ئۆرفیزباندا تێکۆشان دەکەن، بەڵام ئەوانیش دەکرێت بەرهەمی هەرە بزوتنەوەی نەتەوەیە بن کە ئەو بزوتنەوەی هی من نییە، هی خەڵکێکە، دەکرێت بەرهەمەکەی ئەوان ببێتن. ئێستا ئەو کەماڵە دەرنەکەوت بێ، بەڵام ئەو مەختای ئێمە باوەڕمان بەوەیە دەبێ کار لەنێو جەماوەردا بکرێت. ڕخنە لە فۆرمی سیاسی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەگری کە بە فۆرمێکی کۆن و کلاسیکی کار دەکەن. فۆرمی سیاسی بزوتنەوەی نەتەوەی کوردستان چۆنە و بە شێوازێک ئیدارە دەکرێت؟ دیسکۆرسی سەرەکی ئێمە پێشنیادمان داوە بۆ خۆمان، ئێستا ڕێکخراوەیی نین. ئێمە ئێستا جەماوەری شوڕایی و بەیەکەوە و هاوکاری دەکەین، بەس وتەبین و تەبێژم ئۆرگانیکمان نیە. بەڵام پێشنیادی گەڵاڵەی ئەوەی کە ئەگە حیزبێک دامەزرێت چۆنە، یەکەم شەکەی ئیختیاراتی ئیزرائیلی کلەن پەراکەندەیە لە مەرکەزیە، دەستەی داڕێژەری سیاسی هیچ گونە ئیختیارێکی ئیزرائیلی نیە. یعنی ئەو کەسانی کە داڕێژەری خطوتی ئەسڵی سیاسی حیزبێک ببن ناتوانن دەسەڵاتی ئیزرائیلیان پێ جونگەکانی دەسەڵات و سەروەت و دارایی و ئیقتدار قودرەت نابێ لە گروپێکدا کۆبێتەوە. داڕێژەدانی خطوتی سیاسی دەسەڵاتی ئیزرائیلیان نییە بە هیچ شێوەیەک. بەرپرسانی شوڕی ئیزرائیلی خۆیان لەگەڵ مەعاوینێکی ئۆرگانی خۆیان دەتوانن بڕیار بدەن. وانە تۆ بووە کمیتی ناوەندی، بووە سەر ئەندامی، یعنی کمیتی ناوەندیش مە هەر باوەڕ پێنێت ئەندامانی داڕێژەر بەڕێوەبەر. داڕێژەرەکان حەوت کەسن کە ئێستاش دەکرێت زۆر و کەم ببێت، بە خۆمان ئەو حەوت کەسن کە لە یەکەم ڕۆژەوە دەستمان پێکردووە بەڕێوەبەری ئیزرائیلەکان، کەسانێک دەبن کە وەکو کۆنگرێشێک هەڵدەبژێردێ، ئەمما هاوسەرۆکێکیان لەنێ ئۆرگانی خۆیاندا هەیە کە ئەو هاوسەرۆکە شەش مانگ زیادێک بەدەنگدانی ئەو شوێنانە دەگۆڕێ و هاوکاتیش دەتوانێت داوای گۆڕینی نەفەری هاوسەرۆکی خۆی بکا. بۆ ئەوەی کە دەستەی داڕێژەریش بە هاوبەشی هەیئەتی چاودێری، هەیئەتە چاودێریان کە دەکرێت هەیئەتی سکاڵا بەڕاستی بەڕێوەبەر و دەستەی چاودێری بچێتەوە ئەوێ. ئەو شتێکی پێشنیاری ئێمە ئەوەی لا مەرکەزیە دەیجرا جیاکردنەوەی یاسادانان و چاودێری و بەڕێوەبردن. ئەوە ڕەمزی ئەوەیە کە حیزبەکە بەرەو گەندەڵی نەچێ و حیزبەکە پێویستیشە زادی دەنێ ناوچە، نێوی دەنێ شارستان، نێوی دەنێ مەراکز، نێوی دەنێ مەڵبەندی یەک و دوو و سێ و چوار و شت نمایەندەکانی ناوچەکان، شارستانەکان، مەڵبەندەکانیش بەشدار ببن لە داڕشتنی سیاسەت. ئیجرا جیاوازە داڕشتنی سیاسەت لەگەڵ داڕێژە. ئەو نوێنەرانەش وەکو دەستەی ڕاوێژکاری دەستەی داڕێژەری خطوتی سیاسی بەشدار ببن. ئەو فۆرمی پێشنیاری ئێمە بووە.
بزوت نوکی ایو استه پینز لاین و کولایانی سر بخوی خواست بروشاتی کردستان کرده کن پارتی آزادی کردستان پارتی سر بخوی کردستان پارتی سر بستی کردستان بزوت نوی سر بخوی خوازانی کردستان و بزوت نوی نتوی کردستان په پیوستی د ځانی کوم پینز لاین خو یان له پیمانی کی سر بخوی خواست دا ببینو ولا اگر هاو دنگی اگ ببیه با هاو بیری پیم باشا بلام اگر به تیوه وفو منافسو رکابر یک با ناوان دی هاو کاری کردستان دا باش پی اوان پی باش نیا بلام بونی هاو کاری و هاو دنگی اگ دنیو او لعنه در زورت نتنیا به باشی ازانم به پیویستی شید ازانم بلام هویتی خوی لدجایتی ناوان دی هاو کاری حزب سنتی کان در پیناسان نکا لدجی اوانی رکابری اوانی چون که دنیای سیاسی من شوێنی کایەکە من ئەوان بسکتبال دەکەن ئێمە فوتبال دەکەین ئەوان والیبال دنیاکەمان یەک نیە یعنی پێویست ناکا نە بە چاک نە بە خراپ کێشەمان لەگەڵ یان هەبوو بێت و خۆمان لە هۆویەتی دژە ئەوان پێناسە بکەین زۆرم پێباشم بۆ خۆشم لەگەڵ هەر پێنجدە هەر چوار لایەنەکەی کە دۆستایەتیشمان هەیە و قسەشمان هەیە و لەگەڵ برادرانی کەش هەیەکە هەردەو بیرەیان هەیە چی وەکو تاکسی وەکو ڕێکخراوی کە پەیوەندیمان هەر هەبووە په بین سره نوادي هوکاری حزبګانی کوردستان ایران مدام او ناوند نه توانی هزي دي کله خو بګري سره نو سه حزبانی دي کتی له به له صدر دو لاین دیموکرات او دو لاین کومل له ناوندي هوکاری دا بځدارن بلا مې ما صدین حزب دي کش باندې او ناوند له یکم بوجو بو کوکر نوې لاین کان د دوري یې ګان مزداوه او ناوند بو بیروکه د مزداوه که اگر قرار له ایران ګوران کاری یک به به اوانه ببنه ادرسی هم بو کسانی که لخیالاتی خوی اند امریکا یک شکه که هیرش کرده سر ایران اوانه ببنه ادرسی که وکو ادرسی کرد وابن اگر لحی کشه و جمهوری اسلامی ویستی امتیاز اگر هر اوانه ادرس بن خینده که سوران لامریکا وشد کرار لحی دیگه یک هست درکیانی نکرنه و چون کسان کیسی کرد یستا کیسی کرد جستانی روشالات سیاسی نیو حیز لعینه که درکی هر حسی دی بو ناکن بحیز ایکن و مار اسلامیش که لیدان کانال یو کلاو نورویژ را دانش نیان لگل یکر هر دی یکم جلسه دکا اوانه سوار لینن سوار حزب زیادی ان دشتک بنو ناون وجود دنیا یک ناون گویا کافی بود دو کس بنو نرایتی ناون دو سوار حزب که بو او دانستانه چیه یعنی همو من داله کش که یاساکانی دانستان زانه یو سی کس بن یمش سی کس دی یو سوار کس بن یمش سوار کس دی اوان مو خوبیتی ناون دی نسون وکو سوار حزب چون جا او اوندی کی زره لکی وانه کی کور داوا هش کس نو کس دکس و ستې ده انا کس زپرتی نفر دو محمد حزب کان شو سی کس تک یکان او تعلم وته مشاور وزیر امور خارجه نه اودم هل د امش دانشګر درس دی کړوا یکان هر جزء هیئت مزاره کړو ګانی هستی بو یک شم تیمه کبل یک لاتی بو او سی کس حد پلی حزبی وحتی معمولیتی کی سیاسی هن نبو هج نفر در حزب کن نفر دومی حزب کن و روشکاری کن چون که تکیش اوانه چون در بینین که که و که ناوند نین نیون رایت ماهیتی ناوند یعن کماری اسلامی رنگ حسی بکی با ناوند کرد باید بکر امکانی و حزبانه نیروی هوا باش ساز کن بلان با مذاکراتا دستی خویان رو کرد که باب ایما به یک وش هاو کاری ناکی متمنه من به یک ریج نیام اگر بسین بود جگه ایده به همون من نیونری خو من هبیم او ناونده لنی خدا نه هاو کاری هیا نه باور و متمنی هم به یکا و نه به وستاز کرابو او کار کرده که اوانده بو ایستا دیانه کار کرده که بو تعریف کن نتوانه بوی اوی که او باور هم به یکتر نبونه هر تیدیان ما آوته با بشوی چې گشتي باسي دوخي حزبکان تکر د مله گشتي تر او پوخته تر باسي دوخي کومل کم کی لبر وای ک تو بو خود ما وای گنده می کومل کم بوید ای هم کومل شورجه او هم کومل زحمت ششانی کوردستان ام دوخه نه لبر کی سې کومل کان تی د دژین روانگی تو چون په ناس ده او نه خوشی هم حزبکان بس کومل کان یا اوی ک یک برنامه سیاسی که غلطه دو او برنامه سیاسی نتوانه ادیتی کاملگا را کشیه سی تنانت این شعابکی که کراوا
لزیاتی برو چاک سازی برو خرابتر سازی چوا چوار او آسویی که او برنامه او ارکی حزبی که دستر شانیانه وزوری نیا تنیا برنامه نک هر کمالکان زبد همو حزبکان ویا فرج یک بیا دولت ایران گرده اوانه بسنوا حیز کامل کن حیز برنامه کن با گرانکاری نیا دی توقت برنامه نبو سال دو سال سی سال بی اشتاده نیشی خلقه که تاخد دینه ورده ورده دی بی یاو خلقه بشته که بغافلینی یعنی نی خواهنده ورده ورده یک ده خونه و همو حیز بکنه و یعنی بسته بیا روش یک باسی یک گرتنه و دکن دو سال باسی یک گرتنه و دکریا دو سال بیتا شده دندوک دو سال بیتا شده فضای مجازی واقعیت اویا اون خوشی دردی حمیانه لبی آسوئیه لبی برنامهیه لبی کادریه نبونی انسجامه نبونی سیاستی که دیاری کراوی چی و کردستان چی با اداری تشکیلات که یعنی و هر با اون ده با اوی لناسونی حزبی کافیه وانه هنه ریشان کردو مانه تاو خو حوال دلیده هر اون ده زور باش اگر اماجد بو کرد که اگر حزب کم سنوا اگر الگوری کی سیاسی بیت گوری و حزب کم بگرن و رشوت کورسان بو بارو دو خناله برای کی وان تیدن سرو ده دل رشوت ولای یکم هر بارو دو خرو بلا اگر حزبانا نقش ان تا هیچ کمی کن نگرن یعنی هیچ کمی کن بت ما گرانه و نبنش که الگوری گروپ ده اول آلوگوری در دکی روب دا او کسی که آلوگوری که دو نیونری خوی هیا پیویسی با حزبانه نبیانی ره توا اگر آلوگوری نیو خوش روب دا ریخسنی نیو خلق هنده بخواد و حز پیویسی کشی با حزبانه نبیان ای لفرزی محالا لفرزی محال دا او حزبانه با ساختار و تشکیلات و اعضایانه و روب کنو کردستان قصه حزبی دموکراتی کردستانی ایرانم نیا میجوان و روی تاریخ که هیتی توانی نقشه که جزئی ایفاب کل دارتو دارن نه هیچ کم یکن هیچ کم یکن لعاصلی رئیسی مدرسه ایکی ابتدائی اداری مدرسه ایکی ابتدائی نکردیان هی نتوانایان هی و نه پیویزدک او هیزد چکدارش یاد الان اگو به هیزد چکدار حساب دکرین و نه در مقابل جنبشینی خدا هیزدکی اونیه که توانی جی مترسی بیا اعتقالی اکتر کنی اشارک ساز بیا اشارک ناخو ساز بیا با ترساندنی خلکا که اوانه نه نه هیزه چکدارکی هنه هیزه کارمه یا نه او توانه یا نه بیه و نه اگر اوان لحالتی گایه که بخوی ها نقش هنه لگوران کاری دانه بیه ایم اگر بخوی داشونه وکن اوانه حس اعصاب یکن ریشه هنه کردستان هیا خلکی هنه گلوه خلک براسی چاوروانی هنه اگر لعاسی چاوروانی خلک نقشی خوی هنه گورانی او آبارو دو خیفاب کن حس پای کن که دتوانن نقشی زور باشیان حبیه ایدی دگره تو بسر خویان سی نقشی کنید دوری کنده بیه اگر نمونه یک لباشوری کردستان بینین و دوی راپرین لحزار و نوصد نو دو یک خلق لباشوری کردستان راپرین چی گشتی زماوری کرد و دوی او حزبکان گران و حکمرانی چی کردی پیکات که تایش تا بردوامه توشته چی او تاوروان دکی و پیشبینی دکی لدهاتوی روشناتی کردستان رو بده خلق بو او استثناء تاریخی بوله کردستانی باشور رویده تاریخ تکرار نبیته و او خیالات با هیوه دانشین یک به های اوی که ایران میراز یوازیان زوره و که حکومتی درجر کرد به های اوی که ساختاری کمالایتی لعراق و ایران زور یوازه به استاش و ساختاری اشایری و اشیرتی لباشور هر ماوه و ترکیب و سرساوی هیزده که او ساختاره لمیجه در بر روشالد نماوه او این گرین ترینش دکه ایتی دو رقابتی نوچکن دجایتی نوچکن او جوری که در بشور هبو در روشالد نیا هرچن یسته دسته یک دجمنی زانه و دوستی بی اخل خریق نوشته سازده کن شمال و جنوب و نوچه مکریانو اردلان و کرماشان و یتنانه دسته یک آینی شیع و سنه خلی گره انهوی او بستره با فراهم کن که تاکی کرد لوا جیرترا وشیاری سیاسی نتوهی لکردستان این روشالات پیش باوه دگریه زد دسته یک دکونه او دعوه واشده که طبیقی شا لحر شون یک درجیر کرد پروژه خواهی یه توش دبیه دشکرده و تبیه ولامی بده یوا ولام نه امتمانی او وضعی باشور به حید جوری در روشالات نروب ده نفکریشی بکیه و نه نگرانشی بین
لە 15 ساڵی ڕابردوودا پەکەکە حضورێکی بەردەوامی لە نێوان سنوورەکانی باشوور و ڕۆژهەڵاتی کوردستاندا هەبووە. دیتمان کە پارتێکی سیاسی بۆ ڕۆژهەڵاتی کوردستانی ژڕاگەیاند، پارتی ژیانی ئازادی کوردستان پەژەک. پێدوایە کە حضوری پەکەکە لە داهاتووی ڕۆژهەڵاتی کوردستان چ لە ئێستا و چ لە داهاتوودا مەترسی بێ بۆ زووتنەوەی نەتەوەی لە ڕۆژهەڵاتی کوردستان؟ هەڵوێستی ئێوە چ بێت؟ وەکو حیزب نار، وەکو بیری بێکەوە ژیانی گەلان مەترسیە بۆ سەر هەر نەتەوەیەک زوتنەوەیەکی نەتەوەی لە کوردستان وەکو بیر. وەکو دامەزرانی حیزبی لە سەردەمێکدا کە کوردستان ئەحزابی خۆی نەمابوو، دەورێکیان نەدەجێڕا وە جامەعە ئابستن و پر ئینێرژی و پتانسیلێکی زۆری تێدا بوو. ڕێکخراوێکیان دامەزران بە نێوی پژاک ڕۆژهەڵات کە جەماعەت وەکو یەک دەورە ڕوویان تێکرد و زۆر بوو و ماوەیەکیش دەورێکی باشیشی جێڕا، بەڵام وردەوردە لەو سێکتەدا دەمێنێتەوە. بەتی کۆمەڵەیەکان دەستەیەکیان زۆریان ڕووتێکرد، دەڵێن خودا نەکام مسلمان ببێتە کۆمونیست، کۆمونیستیش بێتە مسلمان. ئەو کۆمەڵەیانە ئیدۆلۆژیکە و ئارمانگەرایانەکە سەرخوردە بووبوون لە کۆمەڵە، ئەو سەرخوردەگیە وێرانی کردبوون و پەکەکە حزبێکی ئیدۆلۆژیک بوو، کەوتنە داوی ئیدۆلۆژی پەکەکەوە و تازەش ناتوان بێنە دەریا. ئیدۆلۆژیش هەر وەخۆکو ماژ دەڵێ ئاگاهی وارونەیە، هوشیاری سەراخونە. تازە ئەوانە کە لە ئیدۆلۆژیەک سەرخوردە بوون، ئیدۆلۆژیەکیان هەڵکەهەڵگرتووە، تازە دەستی لێ هەڵناگرن و ئەو کاردانەوەی کە دەیبینی لە سۆسیال مێدیا ئەوە هەموو سەدا 80 دی ئەو کۆمەڵەیانە کە لەو یەسی ئیدۆلۆژیکەدا کەوتونەتە ئیدۆلۆژیەکی کەوە. کێشەیەکە هەیە هێزێکی ئەو ڕۆک نییە کە بتوانێت تەعادلەکە دڵنیایی بە خەڵک بێتەوە. نا ناپەکەکەم نەو هێزەی دەبێ و نە پێشم وا بێ سیاسەتی پەکەک ئەوە بێ لە ڕۆژداهاتووی کوردستانی ڕۆژهەڵاتەوە دەخاڵەتە بکە، چونکەوە لە باشوور کە زۆر چکولەتر و زایفترە لە ڕۆژهەڵات و پەکەکەش هەتا پشتیوانی لایەنێکیشی ئەو توانایی نەبوو، ئەو توانایشی نییە کە ئەو تەدەخلە بکە لە ڕۆژهەڵاتیش. شتێکی وەکو فکر و بیر دەکرێ حیزبێکی خۆی هەبێ، فعالیەتی سیاسی هەبێ، بەڵام وەکو هێزێکی تێکدێت یابی هەبێ بە زەردی هێز وەکو سووریە خۆی سەپێنێ ئەوە ناکرێت، چونکی ئەگەر دەستوریەش دەبینین بە زەردی هێز خۆی سەپاندۆ نوێنەرایەتی دەوڵەتی ناوەندی لەگەڵە بە هێز و وەکو نوێنەرایەتی ئێوانە، وەکو هێزێکی مستەقل خۆی نەسەپاندووە. ئەوەی کە لەسەر بازگیری دەکا ئەو حقوق دەدا ئیداراتی هەیە نمایەندەگی دەوڵەتی حافز ئەسەدی پێیە، وەکو شورای شارەکانی خۆمان خۆ بەڕێوەبەرەکی لەو ئاستەشدا مجاری ئیجازەیان هەبوو، لەوە زیاتر نییە. بۆ تاکیدیش لە وەکو هێز مەترسی نییە، بەڵام وەکو هزر بەشێکە کە دەشبێ و پێشم وانییە زۆر بڕەوی هەبێ، چونکە وردەوردە بەرەو کۆتایی ئەو دەورانی گەشەکەی ئەو جێگەشتەکەی تەواو بووە وردەوردە دادەمرکێتەوە کەف و کوڵە. لەگەڵ بەشێک لەو لێکۆڵەرانی سیاسی کە قسەم کردو کاتێک باز لە حضوری پەکەکە لە ڕۆژهەڵاتی کوردستان دەکەن، دەڵێ باز لە مەترسیەکان دەکەن، دەڵێن ئەگەری ئەوە هەیە بیان و بداتە دەست تورکیە بۆی دەستێوەردانی سەربازی بکە بۆ بەشێک لە ڕۆژهەڵاتی کوردستانە دەست بچێ. نمونەیە کە لە ڕۆژاوای کوردستان ڕوویدا. ئەو مەقتەی ئێستای تورکیە و کارێکە لە سووریە کردی شتێکی جیاوازە، ئەو بیان و بداتە دەست تورکیە لەوە ناترسم. ئەو شتێکە نیگەرانیە کە هەیە دەوڵەتی تورکیا لە کاتی گۆڕانکاریەکی تایبەت لە ئێراندا بیهەیە بە حیمایەت لە تورکەکان حەرەکەتێک بکە، پەکەکە توانای ئەوەی نییە ئەو بیانیوە بداتە گۆڕانکاری لە ئێران چۆن شکڵ. ئەمەڵە باوەڵم بەوە نییە کە ئاواز دوو گۆڕانکاری دەبێ، ئەمە گۆڕانکاری تەنیا گۆڕانکاریەک لە وڵاتێک دێتە پێشێ کە زلهێزەکانی و وڵاتانی ناوچەکە پێشدا دەسەری پێکاتوون. یعنی ئەو شتە نییە دەخۆڕا گۆڕانکاری بێتە پێشێ. ئەگەر سەرهەڵدانێکی وەکو بەهاری عەرەبی و ساڵی 57 بێ، ئەو شتێکی جیاوازە کە ئەو شتە ئەوڕۆ ئەمن لە ئێران بە بەعیدی دەزانم، چونکە کلتوورێکی مقاومەت لە نێو خەڵکی ئێراندا نییە. خەڵک فەقەت تکیامی برسیەتی بێ
بوونی فەرهەنگێکی مقاومەت فەرهەنگێک بۆ شۆڕش سەرناکەوێ. ئەو کۆماری ئیسلامی زۆر بە ڕێکوپێکی ئەو فەرهەنگی مقاومەتی لە هەموو ئێران بێسک لە کوردستان لەناو کردووە. ئەوەی کە لە ئێران گۆڕانکاریەکی ئینقلابی وەک بەهاری عەرەبی و ساڵی 1950 ڕوودا ئەم نامەحتەمەلی دەزانم لە ئەگەری ڕێککەوتنەخانی و شێوازەکانی کەی گۆڕانکاری بۆ ئەو گۆڕانکاری بەڕای ئێمە دنیا پشتیوانیە دەکات کە دەوڵەتی کوردستان بی هەوێ لە ئێران جیابێتەوە. جیاو ئێرانە نمانی ئێران ئێران دەبێتە تەجزیەتە هەڵدەوشێت نمانی کۆماری ئیسلامی ئێران لە توکر بووە. لە هەر حاڵەتێکدا کە کۆماری ئیسلامی نەمێنێ ئێران لە توکر بووە کەسێک تێ دەکۆشێ پێشی بخۆی جیا کاتەوە دەستەوی بەشێکی لێ بپسرێ. ئەمما لە کاتێکدا کە کۆماری ئیسلامی بتەوێ بە زەعیفی ڕایگری ئەو شتێکە من ئەوروپ پێم وایە دنیا کۆماری ئیسلامی زەعیفی دەوێکو چونکە هیچ ئالتەرناتیوێکی سەراسەرینیە تەنیا خاڵێک کە دەتوانی کۆماری ئیسلامی پێلاواز کەی و زەعیف کەی جیاکردنەوەی کوردستانە دەی. کە ئێمە پێمان وایە ئەگەر لۆبیەکمان هەبێ دەبێت لەسەر ئەوە ئیش بکەین کە دنیا بۆ قەناعەتە بگەین پێویستە سنوورێک بینی هلالی شیعی ئێران عێراق سوریە لوبنان ساز بکرێت و ئەو سەدەش کە دەتوانی هەم سلح بۆ ناوچەکە بێنێ هەمدەستی ئێران لەوانەدا ببڕێ تەنیا دەوڵەتی کوردستانی ڕۆژهەڵاتە. ئێوە بۆ خۆتان کەسێکی سەربەخۆی خوازن بەڵام حزووری حیزبە فدرال خوازەکان لە ڕۆژهەڵاتی کوردستان لەوەگا ماژە پێکرد دیموکرات و کۆمەڵەکان و پەیوەندیان لەگەڵ ئۆپۆزیسیۆنی سەراسەری باشەوە ئەگەر لە ئەگەری نەمانی کۆماری ئیسلامی و پێشبینیکردنی ئەوەی کە لە داهاتوو چ زۆرە حکومڕانیەک بێتە سەرکار ئێوە لەگەڵ ئەوە هەن کە سیستمی فدرالی بۆ ئێران جێگیر بکرێەوە کورد لە چوارچێەوەی سیستمێکی فدرالدا کارکاوەکو کەسێکی سەربەخۆی خواز یەکەم ئۆپۆزیسیۆنی ئێرانی وجودی نییە. ئەوانەی ئەوان پێیان دەڵێن ئۆپۆزیسیۆنی ئێرانی دەپازە پیر و پاتاڵن کە لە ماڵە خۆشیان حیسێبی کردیان بۆ ناکەن هەتاکو لە دنیای دەرەوە. ئەگە ئۆپۆزیسیۆنێکی هەیە سازمانی موجاهیدین کە لەگەڵ حیزێک لە ئەحزابەکە بەغێر ئێستەباتیس پەیوەندیەکی نییە. ئەمما ئەوەی ئایش فەرزی مەحاڵە بۆچی نیە خودا دەکات ئەوان فدراڵەکەیان پێوەردەگیری ئێمە جوایەوە ئەوان فدراڵەکەی وەرگرن ئێمەش وێژەی دێن بەسەر بەخۆی قەیدا ناکە دژایەتیان ناکەین تا مەختەی فدراڵەکە. بەڵام نە ئۆپۆزیسیۆنێک وجودی هەیە لە ساستی سەراسەریدا هەموویان لەگەر وەکو کلتوری نەتەوەی باڵادەست ئێفە دێن وەگەنە بە هەموویان کام ئەوڕۆ لەو دەوری قەڵایە هێزێک کۆکەوە بڵە کاکرد دەنەفەر بێن یارمەتی شتێک بکەم بە هەموویان بەخەر ئەتویان لەو دەوری قەڵایە خەڵک بۆ کۆنابێتەوە. هە وجودی خارجیان نییە. ئەو حیزبانی ئێمە لە خودکەمبینیەوە لەگەڵ ئەوان نەدادەنیشن ئەوانی ساڵتەنە تەلەبە مەشروتە خاها شوورای گۆزارە نازانم چی بە هیچ کامێکیان نابنە هیچ. یعنی من زۆرم پێسەیدا بەداخەوە حیزبی کوردی هەر لە دوای هاوپەیمانیتیدا ئاستی ئێرانی داگەڕا نەهاندنی خۆیدا خۆی ڕێکخا ئەتوەیە کە دەتوانی ئاستی ئۆپۆزیسیۆنی سەراسەری هاوپەیمانیەتی بکەی چۆنی دەرکە ناتوانی لەگەڵ پارتی ئازادی و سازمانی خەبات و فلانە حیزب و فلانە حیزب هاوکاری تێبێ کە زۆر دەبێت نوختە خاڵی وابەشتان زۆرتر ببێ. بەداخەوە گەمەیەکی سیاسی بوو بێەوەی بێتاقەت نەبن. بەڕاستی من نە ئۆپۆزیسیۆنی ئێرانی دەناسم نە پێم وایە بوونیان هەیە و نە پێم وایە ئەگەر لە داهاتووی ئێرانیشدا ئەگەر بە هەر دەلیلێ گۆڕانکاریەک بێ ئۆپۆزیسیۆنە هیچ دەورێکی هەبێ. باسی سازمانی خەباتت کرد پێشتر سازمانی خەباتی کوردستان لە ناو ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستان ئێراندا حضوری هەبوو بەڵام بۆ خۆی هاتووتە دەری لەگەڵ بەشێک لە ئەندامانی ئەو ناوەندەش کە قسەم کردو لەلایەنی دیموکرات و کۆمەڵە کتویانە ئێمە هیچ زاستێکمان لە سازمانی خەبات نەکردو کەواتە حیزبەکان خۆیان ئەو حاڵەتەیان تێدا هەیە کە ناتوانن پێکەوە لە ناوەندێک یان لە بەرەیەکدای پلانی و ناوەندە بە دوو خاڵ لە گۆڕدا دەکرا هەموو حیزبێکی تێدا بێ. یعنی زۆر منداڵانەیە تۆ دڵی چەترێک کۆ دەکەمەوە بۆ هاوکاری حیزبەکان بەڵام بەرنامەکەی وادادەنێ فەقەت تەعدادە حیزبی مشخص تێدا بن. شتەکە زۆر سادەیە کاکە تو ناڵی فدرالی بڵە کاکە دیاری خاڵەکە دەگۆڕم مافی دیاریکردنی چاوەنوش بە هەڵبژاردنی خەڵک سەربەخۆی خوازی دەتوانێت تێیدا بێ فدرالیش دەتوانێت تێیدا بێ خودمختاریش دەتوانێت تێیدا بێ هەر بە یەک جومرەیە هەمووشیان تەمین دەکا چەترێکی بەربڵاویشە تو ڕاستە سەر خاڵی فدرالی قامکدابنی سەربەخۆی خواز و خودمختاری خواز حەزر ئۆتۆماتیک
دو اتو اما لن تشكي ها باش نكردوا اتو يجي لخالق نينجا كان ويا دولة كردستان لقال تي دولة ايران بدأ جيكري كردستان دناسي بدولة كي مشروعي دناسي بدولة كي ناسي في وعدة تواني حقو ما في تو دابيمكا بياريبك اتو هويتي دروي ناوان في ناصل نكردوا كوماري إسلامي إيران لروانجي سازماني خباته واتصالاتك كإمكاني وقرتني حيز قول امتيازك ومذاكريك لقاليني ناوان اتو سوني في ناصل ناوان الله مش رأي في ناصل دكا دي بو مذاكري لقالك خو مذاكره لا وعني كي خوي داخل ابني بلا مستر تي مذاكره دكي اگر بيدوا اگر شكل بارادوكس يا اتو بيدوا يا دكي لكمار الاسلامي او حقوقي اتو داوي دكي ودي غدي يا ولي ناكدي هاش واخ حسبك كي ضلنا كمار الاسلامي حيز نادا تو انا الاخرى اگر حيز نادا وحيز شي دوزنا حلنا وريا مذاكره بوتي هيك لخالك اني سازماني خبات ابو هيك لخالك اني شو تحتي تسيري سازمان مجاهدين بلو كابل او حساس او حزب روجي اوليش تانزاني هاپي ماني سازمان مجاهدين او سازمان مجاهدين شن يا حزب اكي سراسرية خود مختاري داني كم لبرنامكي دا هيا اي او دجي مجاهدين كاكا مشاهدي كان بو ادم هر كام يكتان مجاهدين الان اكا حاضر بي لقل تان دانيشي لقل ايدا دمشن بوشي تونكي تنيا سازمان سراسرية كبوني هيا ایدئولوژی خراپا، ساختار حزبی خراپا، به همو خراپا کانیوا، هیا. اول قلیوا دانانیشه، نای اوزور درکی اولا اولای داوزدور یعن که آگا دارم من که سازمانی خبات یعن راس باردوا بلام سازمانی مجاهدین دقلان دانانیشه. ایدی مجاهدین پی عیبه لیان لحالا دا که اگر شیخی زور نجیبه راسته که نالیا نینا بله، اول قلیوا دانانیشه. زور پرشه آماجد بزرشتی گرین کرد لکوتایی برنامه که من نیزیک دبینه و بداخل و ماو که کم او پرسیاری زور ماو بلان پیم خوش اگر تبینیه که لسر کوی گفتوگو که یعن شتگ ما به آماجد پیو پیبتی که باس مالی و نکر بیل ماوی سی خولک ده حالا گرین کرین شده و یزدیانی سر بخوری خوازی با تی دیسکورس او دیسکورس تا پیویستی با کسانی که دلسوزی وقت زنر بته لبواری سیاسی، ادبی، فیلم، هنر هویت سازی کرده و اما زور من با نیاز به وحیا باز پنج المان های هویتی فرهنگی نه پیتن هویتی سیاسی اما شناسه که سیاسی ناسی نوی که خو من پیویش من به جیان نوی کرده هر کس اگل اصلی خویده چی لدازده با ناسی نی تاکی کرد تاکی کرد نک فقط به المان های فرهنگی و با جلو برگو با زبان و با عدب و رسوم و وان به هویت سیاسی و به ناسینی بیری تاکی کرده و به ناساندنی دیگری و همو کسی دوائن ده که اینده و ده دوریان هبیه ارکی که نتوی تاکی کرد با اوی که نتوی هبیه با اوی که دولتی هبیه پیویسته ببیتا نتوی سیاسی اما فقط به نتوی فرهنگی قد من دولت نده که بوین نتوی سیاسی که داخوازی سیاسی من هبو و او دم هیوادارم دولتی سر بخوی کردستان عواتی همو معنی بدل بیم که فواز شیربگی و تبیش بزوت نوی نتوی کردستان زور سپاس با بشداری لگفته گویده که زمان سپاس با مجاله رخصاندید